بسم الله الرحمن الرحیم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. ناو و ناوەتوەری مناڵ بابەتێکی زۆر گرنگ کە زۆر جار ئێمە لێ غافڵە بین. مناڵ لە ماڵا ڕەقەمە، بەڵام نابێ بە ژمارە بانگ بکرێ. مناڵ بەپێی ناوەکەی گەورە بێ، هەر ناوێکیشی لێ بنیت ئەو ناوە ئەبێ بە مۆرکی ئەو. هەر لەقەبێکیشی پیا بنێیت هەوڵەدا گەشە بکا بۆ ئەوەی کە ئەو قاڵبە پڕکاتەوە کە تۆ بۆ دروست کردووە. بۆیە منداڵ هەتاوەکو بە جوانی ناوی ببرێ و بانگ بکرێ جوانتر و گەورەتر ئەبێ. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وای فێرکردوین لەگەڵ مناڵەکانمانا زۆر بە زەوق بین لەگەڵ مناڵەکانمانا بە شێوەیەکی جوان بانگیان کەین. ئەنەسی کوڕی مالیک ئەفەرمێ، کان رسول اللە صلی اللە علیە وسلم احسن الناس خلقا، پێغەمبەری خوا لە هەموو کەسێک باڵا و ئەخلاقی بەرزتر بوو. برایەکم هەبوو ناوی ئەبا عومەیر بوو، هەموو جارێک ئەها و سەردانێکی دەیفەرموو، یا ابا عمیر ما فعل النغیر، دیارە تەیرێکی هەبووە ئەم منداڵە یاری لەگەڵ کردووە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زانیوێتی ئەم منداڵە حەزی لەم تەیرەیە، یاری بەم تەیرە ئەکا، هاتووە هەواڵی تەیرەکەی لێ ئەپرسێ، بەڵام بە شێوەی چی؟ بە شێوەی ئەوەی کە ناوی مناڵەکە بانگ ئەکا بە ابا عمیر، باوکی عومەیر، سبحان اللە ئەم مناڵە هێشتا خۆی مناڵە، هێشتا خۆی ئەوە نیە بانگ کرێ، ساکیانە لەقەبی بۆ دۆزیەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە لەقەبەکەی بانگێکا، بە ناوبانگەکەی بانگێکا. مناڵ ئەبێ ئەونە گەورە بێ نەک وەکو ئەوروپا منداڵێک چەند گەورە بێ پێی ئەڵێن فامیلەکەی ناوی چییە، مناڵەکە ناوی ونە بێ، ئەونەی کە ناوی گەورە و بنەماڵەکەی ئەبرێ ناوی مناڵەکە نابرێ، بۆیە مناڵەکە هەست بە بچوکی خۆی ئەکا. ئێمە بە عەکسەوەین ڕێک مناڵ ئەونە گەورە ئەکەین بە پێی ناوەکەی کە بە باوکی شەڵین باوکی فڵان کەس، دایکی فڵان کەس. ئەم مناڵەکە ئەبینێتۆ بە ناوی باوکیەوە، نەخێر بە ناوی مناڵەکەوە بانگ ئەکرێ باوکیشی، مناڵەکە ئەونەی تر خۆی لا گەورە ئەبێ، خۆی لا جوان ئەبێ. بۆیە جایز نییە مناڵ بانگ کەی سەرسەری، خوێڕی، ناپیاو، بێ قیمەت. ئەم کەلیمانە لە زمانی ئێمەوە داکەوێ. تۆ قەت نابی بە پیاو، هەر تەمەڵیت، هەر فاشیل بوویت، هەر تخوا من شوێنی پێکەنینە. ناو چێ تۆ؟ ئەڵڵا نای سێ ناوە جوانەکە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ چی؟ فەرمێ سموا بأسماء الأنبیاء، ناوی مناڵەکانتان بە ناوی پێغەمبەرانەوە ناو بنێن. ها؟ سموا بأسماء، تۆ ناو چیە؟ یحیی، ما شاء الله. سميته یحیی لیحیی، بۆیە ناوم ناوە یحیی، بۆی کە بژی، بۆی کە زیندوو بێ، بۆی کە بەردەوام ئەم ناوە هەبێت و ئەم ناوە قەت کوێر نەبێتەوە، خالید بێ. بۆیە احب الاسماء الی اللە، ئەو ناوەی کە لە قیامەتا پێی بانگ ئەکرێی، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، انکم یوم القیامە تدعون باسمائکم واسماء آبائکم فاحسنوا اسماءکم یان اسماء ابنائکم، ئێوە لە قیامەتا بە ناوی باوکتان و بە ناوی خۆتانەوە بانگ ئەکرێن، لەبەرئەوە ناوی جوان لە مناڵەکانتان بنێن. ناکرێ ناوی وا بیستی ئیستا کە بەڕاستی ما انزل اللە بها من سلطان. هەرچی قاموسی دنیا ئەگەڕێیت مەعنایەکی بۆ بدۆزیتەوە مەعناکە نییە، دوو حەرفە دوو سێ کەلیمەیە لیکیان ناوە نازانی شتێکی لێ دەرچووە ناوی عەجایب و غەرایب بینی بەداخەوە. بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمی احب الاسماء الی اللە عبداللە و عبدالرحمن، خۆشترین ناو لای پەروەردگار عبداللە، چونکە ئەمانە نیشانەکانی عەبدایەتیە، زەلیلیە، ئەچیتە بەر دەستی خوای گەورە لە ڕۆژی قیامەتا ناوت چییە؟ ناوم عبداللەیە. اللە من عەبدی تۆم خوای گەورە، من ملکەچی تۆم، بەندەی تۆم، هەر بۆ خۆت ناوەکە و مەعنای تیایە. بۆیە مەفروزە دایک و باوک ئەم ناوانە لە مناڵەکانیان بنێن، احب الاسماء الی اللە عبداللە و عبدالرحمن و اصدقها حارث و همام، ڕاستگۆترین ناویش ناوی حارث و هەمامە. ئەم ناوانە بەڕێزەکانم ئینسان دروست دەکا، مناڵێک هەر لە خۆیەوە زیرەکە. تۆ ناوت چییە؟ دکتۆر محەممەد. هەر لە خۆی لێ خۆی لێ بێ بە شتێک. تۆ ناوت چییە؟ دکتۆر شاڵاو، ماشەڵای لێ بێ. هەر لە خۆتەوە ها ئەندازیار فڵان کەس، مامۆستا فڵان کەس. مناڵەکانتان چەند خۆشە وا بانگیان کەی مامۆستا عەبدوڵڵا تەواو ئیتر بۆ خۆی ئەم مناڵە ئەو ناوە دروستیەکە بەس ناوەکەی بۆ دانێ لە قەبەکەی پێوەکە ئەم مناڵە بۆ خۆی گەورە بێ قەت قەت بە کەمی مەزانن قەت ناوی مناڵ بچووک مەکەنەوە ئەحە و خولە و بلە و ئەم شتە ناشینانە چییە؟ بەعکسەوە من زۆر پێتاقەتە بم کە مناڵێک بانگەکەن حەمە یعنی چی حەمە؟ ئەی بۆچی ناو ناوە محەممەد؟ ئەبێ بەعکسەوە ئەگە بەناوی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم ناو ناوە بڵێی کاک محەمەی بەڕێز مامۆستا محەمەد ئەبێ ئاوا بانگی کەیت بە گەورەی بانگی کەی نەک هەموو جارێ بچووکی کەیتەوە ناو ناتۆرە لە مناڵەکانتان مەنێن مناڵەکانتان گەورەکەن پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ناوی بۆ سەحابەکان لەقەبیشی بۆ سەحابەکان دۆزیوەتەوە فەرمی ئەبوبەکری چی؟ صدیق، عومەری چی؟ فاروق، عوسمانی چی؟ ذی النورین. سەیری ئەم ناوانەکە. اعلم امتی بالحلال والحرام. کێ؟ معاذ. شارەزاترین کەس لە حەلام و حەڵاڵە. معادی کوڕی جەبەل. امین هذه الامه. ابو عبیدە بن عامر بن جراح. نیە حارس النبي صلى الله عليه وسلم سعدی کوڕی ابي وقاص مؤذن النبي صلى الله عليه وسلم بلال الله سەیری کە هەر یەکە و پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەسما ذات النطاقین ئەوە فەتی دوو پشتێنی بەست بوو بۆی کە خەڵک ئەم مۆقفەی بیر نەچێتەوە ئەم مۆقفە دروست کات ئەم ئینسانیش دروستەکە ئەم مۆقفانە بۆیە بێت بەردەوام ئێمە دەستمان بە مناڵەکانمانەوە بێت ناوی جوان لەقەبی جوان بەچی چێ خادمی پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم ئەنەسی کوڕی مالیک ئافەریم ئەی چێ شاعری پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم حەسانی کوڕی ثابت عەبدوڵای کوڕی ڕەواحە سەیری ئەم لەقەبانە کە لە خۆتۆ گەز گەز باڵای پێکی ئەڵێن ئەمە شاعری پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم ئەمە خزمەکاری پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم ئەمە شێری پێغەمبەری خوایە ناوی حەمزەیە ئەمە سیف الله المسلول لە خالیدی کوڕی وەلید چەند جوانە بۆیە بەڕێزەکانم ئەگاتان لە ناوی مناڵەکانتان بێ و بزانن لە ماڵەوە چۆن بانگیانەکەین ئێمە مناڵەکانمان لەسەر وەزن و قافیە دانین بۆی کە بانگ یەکێکمان کرد سێ چوارێ بەدەممانە بێکیان هەر جوابمانەیەنەوە نابێت ئەبێ مناڵ کە ناوی لێنا ناوی حەسەن بێ ناوی حوسەین بێ بێ ناوەکان ئاوا جوان بن بێ ناوەکان ئاوا گەورە بن مناڵ لەگەڵ یا گەورە بێ تۆ ناوت چییە؟ من ناوم فڵان کەسە ئەی ها پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەفدەیە بۆ لای کابرایەکیان تایە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پرسیارەکە فەرمێ تۆ ناوت چییە؟ فەرمی پێغەمبەری خوا من ناوم ئەبە الحەکەمە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی ان الله هو الحکم و الیه الحکم خوای گەورە خۆی دادوەر و حەکەمە و حوکمیش بۆ ئەوە گەڕێتەوە بەڵام بۆچی واو پێڵێن فەرمی ئەی پێغەمبەری خوا من هەر کاتێ قەومەکەم کێشەیەکیانە بێ شتەکە هێنەوە بەر دەستی من منیش هەچ ئەمرێ بکەم بڕیارێکیان بۆ بەم کەس لە قسەی من دەرناچێ پێغەمبەری خوا فەرمی ما احسن هذا ئەم شتە چەند جوانە چەند شتێکی چاکە خەڵکانێ برا گەورەیەکیان هەبێ کەس لە قسەی دەرنەچێ بەڵام بەفەرمێ هل لك من ولد مناڵە هەیە؟ فەرمێ بەڵێ پێغەمبەری خوا کوڕێکم هەیە ناوی شورێحە کوڕێکشم هەیە ناوی مسلیمە کوڕێکشم هەیە ناوی عەبدوڵایە فەرمێ فمن اکبرهم گەورەکەیان ناوی چییە؟ فەرمێ ناوی شورێحە فەرمێ فانت ابو شریح فەرمێ تۆ باوکی شورێحی یەکسەر ناوەکەی لەوانەیە گۆڕێ چونکە بۆ ئەم ناوە جایز نییە خەڵکێک هەبووە لە قەبەکەی ناوی حەزەن بووە پێغەمبەری خوا فەرمێت بل انت سهل ان شاء الله نە ئیشەڵا تۆ ئاسانی پیاوێکی پیاوێکی optimistic ی پیاوێکی وەکۆڵێ positive بیرەکەیتەوە فەرمی پێغەمبەری خوا ناوێ ناگۆڕم باوکو دایکم ناوەکەیان لێناوم باپیرم ناوەکی لێناوم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی بل حزن ان شاء الله دەی تر خۆت ئەو ناوە بۆ خۆ هەڵبژاردووە فەرمێ فلا زالت الحزونة فينا الى الآن هەتا ئێستاکەنە ئەو خەفەتە لە دڵمانایە هەتا ئیستاکەنە ئەو خەمە ئەو دڵتەنگیەمان تایە بۆ چکە ناوەکەی وایە چۆنە بێ مناڵ وانا ناو بنرێ فرمێسک شیوەن گریان پرسە نامێ ناو بەرم بەڵام خۆشەویستەکان ناو ئەبێ بەهجەی تیا بێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموویە هاو بەلای فەرمی ناو چییە؟ فەرمی ناوم فڵان کەسە فەرمی بل انت جمیلە. تۆ جوانیت. چەند جوانە مناڵەکە و ناو بنیت. بۆ مافەتە لە هەموو شوێنمان کرێ جوانە جوانە خان هەر خۆی هەر ئاوا دەسێنە بقژیا هەر خۆی لا جوانە بێ ئەها خۆی لا گەورە بێ دایمە تۆ بەم ناوە ناوی مناڵەکەتە نیت ئەم مناڵە وردا وردە خۆت قاڵبێکی بۆ دروستەکەیت ڕێگەی پێ نیشانەیت کە تۆ مامۆستایت تۆ ئەندازیاریت تۆ داعیت تۆ سەرکردەیت تۆ قیادەیت خۆ ئاراستی مناڵەکە ئەکەیت بۆیە بێت لەقەبی مناڵەکانمان ناوی مناڵەکانمان جوان هەڵبژێرین. ئەق شەمسەدین مامۆستای محەممەد الفاتح بوو. محەممەد الفاتح مناڵێکی بچکۆلە بوو لە بەردەسیا. هەموو جارێک لەسەر ئەسواری بیزنتنیە ئەوەستان، مامۆستاکەی پێی وت، فەرموو محەممەد، ئەزانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ، لتفتحن القسطنطینیە فلنعم الجیش جیشها ولنعم الامیر امیرها. فەرموو فەتحی ئەم قوستەنتینیە ئەکەن، ئا ئەم شارە ڕزگارەکەی لەسەر دەستانە، باشترین سوپا ئەو سوپایەیە، باشترین سەرکردەش ئەو سەرکردەیە کە قیادەی ئەو جەیشە ئەکا. مناڵی هەقی چیە بەسەر ئەم حەدیسەوە؟ فەرمووی ئومێدەکەم تۆ بیت. اللە تۆ ئەو نعم الامیر و امیر و هایت تۆ ئەو پیاوە گەورەیت ئەمە پێغەمبەری خوا لەگەڵ تۆیەتی ها لەبیرێ نەچێ ئاوا هەڵێنە فعلا هەر محەممەد الفاتحیش بوو ئەوەی ڕزگار کرد کە ئەچم بۆ تورکیا سەکەنە چاوە ژێڕم و موم مزگەوت و بانگ و نوێژ خوێنەڵم الله ئەبێ محەممەد الفاتح کە ئیساکەنە شاع گەڕەکێکی بەناوەیە ناو ئەستەمبولە ئەبێ خێرەکەی لە قەبرەکەی چەند گۆرە بێ ئەی ئەبێ مامۆساکەی چەند لەو گۆرەتر بێ کە ئەمەی خستۆتە مێشکی ئەم مناڵەوە. بۆیە بینیت ناو و نازناو ئینسان دروست دەکات، ئینسان پێیەگەیەنێ. شانازی بەو ناوانە ئەکەین کە بە درێژایی تەریخی کورد هاتووە، هەر لە شاعیرەکانمانەوە، بزانە ناوەکانیان چەند جوان بوون، نازناوەکانیان چەند جوانتر بوون. قیاداتی کوردی هەمووی ناوی ئیسلامی جوانیان هەڵگرتووە، ئێستاکەنە دڵمان پێیان خۆشە و شانازی پێیانەوە کەین. بۆیە ئەم ناوانە مەفروزە نازناوانێکی جوان بن و مناڵەکانیشمان لەسەر ئەوە پەروەردە بکەین، ناوی سەڵاحەدین ناوێکی گەورەیە کە تا ڕۆژی قیامەت شانازییە بێ بۆ ئەوانەی کە خۆیان بە کورد دەزانن، لە دوای سەڵاحەدینیشەوە هەر کەسێ ڕێبازی سەڵاحەدینی هەڵنەگرتبێ جێی شانازی و پێزانینی ئێمە نییە. خۆشەویستەکانم تکام وایە کە منداڵەکانمان هیچ کاتێک بە ناوی ئاژەڵ و بە ناوی فەشەل و بە ناوی بچووکردنەوە ناو نابەین، منداڵەکانمان دایمە گەورەکەین و بە ناوی جوان، بە ناوی خۆش، بە ناوی گەشبینی، بە ناوی شا، بە ناوی میر، بە ناوی ئەمیر، بە ناوی سەرکردە و قیادە و پاشەڕۆژێکی ڕۆشن بانگیان کەین بۆ ئەوەی کە ان شاء اللە دڵمان پێیان خۆش بێ و ئەو ڕەنگڕێژیەی بۆیان ئەکەین بیانگەیەنێتە لوتکە. اقول قولي هذا واستغفر الله لي ولكم والسلام عليكم ورحمة الله وبركاته.